ئەبی سەعیدی خودری بۆمان ئەگێڕێتەوە ڕیوایەتی سێهەم لە خزمەتتانە کە باس کەم ئەفەرمێ جارێکیان تەبەن ئەم ڕیوایەتە بە چەندین وەجه هاتووە ئەفەرمێ ئیمامی ئەبوبەکر هاتە خزمەت پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم فەرمووی ئەی خۆشەویست پیاوێکم بینی زۆر سەیر عیبادەتی ئەکرد لە فڵانە وادی سوژدەی ئەبر سوژدەیەکی زۆر سەیر زۆر خاشع بوو فەرمووی ئەی ئەبوبەکر بچۆ بیکوژە ئەڵێ ئیمامی ئەبوبەکریش چوو شمشێری هەڵگرت کە چوو سێری کرد پیاوەکە سەری لە سوژدایە وتی وەڵاهی لەوە ئەچێ پەیامەکەم جوان نەگەیاندبێ با بگەڕێمەوە بۆ لای خۆشەویست هاتەوە بۆ لای پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم وتی وەڵاهی یا رسول الله ئەم پیاوەم بینی سەری لە سوژدا بوو شمشێریشم دەرهێنا بەس جورئەتم نەکرد لەوە ئەچێ جوان جەنابتم تێنەگەیاندبێ فەرمووی ئەی عومەر ڕاکە بچۆ بیکوژە. عومەری کوڕی خەتاب ڕۆشت بینی پیاوێکی زۆر خواناس سەری لە سوژدا و ئەو خۆڵەی لە ژێر چاویەتی تەڕ تەڕ بووە. ئەویش زۆر سەری سوڕما تی وەڵاهی لەوە چێ پەیامەکە باش نەگەیشتبێ هاتەوە فەرمووی ئەی عەلی بچۆ بیکوژە. ئیمامی عەلی چوو هاتەوە وتی وەڵاهی نەمابوو کەسێک. پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم فەرمووی ئەگەر ئەمەتان بکوشتایە دەرگای فیتنە لەسەر ئومەتەکە دائەخرا بەڵام رب العالمین ئیبای کردو ئەم ئومەتە ئەبێ لەناو فیتنا بێ بۆ ئەوەی تاقی کرێتەوە کێ چاکە و کێ خراپ فەرمووی إن هذا وأصحابه ئەم کەسە لەگەڵ ئەصحابەکان و شوێنکەوتەکانی لە ئاخیرا يقرؤون القرآن لا يجاوز تراقيهم قورئان زۆر ئەخوێنن بەڵام لە قوڕگیان تەجاوەز ناکەن یمرقون من الدین کما یمرق السهم من الرمیە چۆن کەسێک تیر ئەوەشێنێ چۆن تیرەکە لە کەوانەکە دەرەچێ ئەوەل ئەمانە لە دین دەرئەچن ئەوەندە بە توندی ئەیگرن دوایی لە دین دەرەچن ثم لا يعودون فيه حتى يعود السهم من فوقه بەخوا ناگەڕێنەوە بۆ ناو دین وا ئەڕۆن مەگەر ئەو سەهمە بگەڕێتەوە کە بە حیاتی سەهم بۆ دواوە ناگەڕێتەوە بێتەوە ناو کەوان فەرمووی ناگەڕێنەوە فاقتلوهم هم شر البریە لە کوێ پیان گەیشتن بیان کوژن ئەوانە خراپترین کەسن لەسەر زەویە ئەم فەرمایشتانە کە لە خزمەتتانە باسم کرد سەتایەکە بۆ باسکردنی فیتنە واتە فیتنە شتێکی غەریب نییە کافر و بێدین هێنابێتی یەهود و نەسارا و مەجوس هێنابێتی فیتنە لە خۆمانە لە ئومەت ئەبێ ئێمە بزانین چۆن مامەڵە لەگەڵ فیتنە ئەکەین ئەبێ بزانین یاساکانی بەرەنگاربوونەوەی فیتنە چییە ئەبێ بزانین ئەم فەرمایشتانە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم بۆ فەرموویەتی بۆیە خۆشە.